پاراستنی ئاژەڵانی بێلانە. ناوی کەمپینەکە کە لە سلێمانیەوە لەلایەن کۆمەڵێک کەسی ئاژەڵ دۆستەوە ڕاگەیەندرا. کەمپینەکە تەنها لە سلێمانی نابێت. پارێزگاکانی دیکەی هەرێمی کوردستان دەگرێتەوە و هۆشیاری لەم پەر خۆشویستنی ئاژەڵان و پاراستنیان بڵاو دەکرێتەوە. کەمپینەکە بەتەنیا هیچ سەگ نییە، پشیلەش گوێدرێژ ئەو ئاژەڵانەی تر کە بەرڵاکردن کراونەتە سەر جادە. ئەم کەمپینە هەموان لە خۆیان ئەگرێت. بەڵام بە درجەی یەکەم سەگ لەبەرەوەی زۆر زۆر ژمارەکەی. ئەمێ بە هەمووتان بڵێم کام کەمپینە تەنیا بۆ پاراستنی ئاژەڵان نییە، بۆ پاراستنی مرۆڤیشە لە دەما ئاژەڵەکان. لەوانەیە مناڵێک لەگەڵ ڕەشێکان نەتوانێت بچێت بۆ مەکتەب لە دوێی گەلە سەگێکی تایە. ئیشی حکومەتە بێتە پێشەوە. ئامانجی ئەندامانی کەمپینەکە دروستکردنی فشارە لەسەر حکوومەت بۆ دەرکردنی یاسایەک کە هەموو جۆرە ئازار و ئەشکەنجەدانێکی ئاژەڵان وەک تاوان بناسێت و سزای بۆ دابنرێت بۆ ئەو مەبەستەش دوو پرۆژە یاسا ئامادە کراوە. ئەم ئاژەڵانە گیریان خواردووە لە بینی شارستانێتی ئینسان مرۆڤ و لە بینی سروشتا. ناوێ بتوانن جارێکی تر لەگەڵ سروشتا خۆیان بگونجێننەوە. ناوەشە کە مرۆڤ دەستی پێیانەوە بێت. بۆیە ئەم ئاژەڵانە هەمویان سەرگەردانی سەر کوچە و شەقامەکانی شار بوون، هەر ڕۆژە و بە دەردێک ئەبرێن. ئەرکی پزیشکەکانی فەتەنەری چارەسەرکردنی دۆخی ئەو ئاژەڵانەیە کە بریندارن، نەک ئەوەی کە ئەرکی پزیشکەکانی فەتەنەری کوشتن بێت. وەک چۆن ئەرکی پزیشکی مرۆڤ چارەسەرکردنە، بە هەمان شێوە ئەرکی پزیشکەکانی فەتەنەریش لە هۆبەکانی ڤێتەنەریە لە سەر جەمشار و شارۆچکەکان ئەرکی چارەسەرکردنە. لە پرۆژە یاساکەدا هاتووە کە پێویستە مافو سەلامەتی ئاژەڵان پارێزراو بێت و شەڵتەرێکی نیشتمانیش بۆ ئاژەڵان دروست بکرێت و لەو شەڵتەرە کۆ بکرێنەوە و بپارێزرێن. ئەو پرۆژە یاسایانەی کە ئامادەکراون ئێمە کاری جددی بۆ ئەەکەین بوون بۆ ئەوەی کەوا جێبەجێ بکرێت و هەولی جددی بین بۆ ئەوەی کەوا کەلتوری کوردی کە کەلتورێکی بەسۆز و بەکەرەمە بە هەمان شێوە کەلتور بمێنێتەوە کەوا بەسۆز بێت لەگەڵ ئاژەڵی بێلانە، بەسۆز بێت لەگەڵ ئەو ئاژەڵانەی کە لەسەر جادە هەیە کە هەرچەندە لە خۆی لە خۆی دامەترسی هەیە لە بوونی و زۆربوونیان، بۆیە پێویستە کات لە داهاتووە ئەم شەڵتەرانە دروست بکرێت. لە ماوەی ڕابردوودا بەشێک لە 600 شەقامەکان و شوێنە گشتیەکان بووبوونە گۆڕستانی ئەو ئاژەڵانەی کە بەدەستی مرۆڤ و بە بیانی جیاواز بریندار دەکرانیان لەناو دەبران. هەر بۆیە چەندین ڕێکخراو ژینگە دۆست و ئەو کەسانەی لە خەمی ئاژەڵاندان لە هەوڵی پاراستنیانن. ژاڵە محەممەدێن ئارتی سلێمانی.